بسم اللە الرحمن الرحیم بەندە دکتۆر لوقمان ئیسماعیل ئەمین بەڵخەیی دانیشتووی سلێمانی ئیمام و خەتیب و وتارخوێنی مزگەوتی موفتی لە سلێمانی شەهیدانی زەرگەتە. پێشەکی دەستخۆشی لە جەنابتان دەکەم و ساڵڕۆژی کیمیاباران و شانزەی سێی شانزەی سێ 1970 یاداوەریەکی ئێجگار سەخت و ناڕەحەتە و دژوارە و من خۆم یەکێک بووم لەوانەی کە لەو حاڵەتەدا لەوێ بووم و یەکێکم لە بەرکەوتوانی چەکی کیمیاوی. بۆیە لەو ڕۆژەدا و لەم ڕۆژەدا داواکەم لە خوای گەورە، خوای گەورە لە قوربانیانی هەڵەبجە خۆش ببێ، جێگەیان بەهەشت بێ و شیفای نەخۆشەکانیش بنێرێ. بێگومان هەتا ئێستەش لە دوای 32 ساڵ هێشتا کۆمەڵێ بریندار و بەرکەوتەی چەکی کیمیاویمان هەیە بە ئێش و ئازاری چەکی کیمیاوی ئەو کاتە ناڵێنن و داواکارم لە خوای گەورە جەزای بە خەیری هەموو کەسوکاری شەهیدانی هەڵەبجە و هەموو قوربانیانە بداتەوە کە لەو کاتەدا و لەو کارەساتە دڵتەزێنەدا ئێش و ئازاریان پێگەیشتووە و کەسوکاریان لەدەست داوە و بگرە هەموو خەڵکی ناوچەکە بە گشتی خوای گەورە جەزای بەخێریان بداتەوە هەر یەکە بە شێوەیەک ئەو موسیبەتە گەورە و ئەو زوڵمە گەور و ستەمە گەورەیەی کە لە هەڵەبجە و لە هەورامان و لە خورماڵ و لە سیروان و لەو شوێنانەی کە ئەو زوڵمە گەورەیان لێکراوە بەری کەوتن، داواکەم لە خوای گەورە خوا جەزای خێریان بداتەوە و سەبوریان بدات و ئارامی بڕێژێ بەسەر کەسوکار و هەموو دۆستاندا ان شاء اللە. ئێمە بێگومان لەو کاتەی کە هەڵەبجە مەڵبەندێکی ڕۆشنبیری، مەڵبەندێکی دینی، مەڵبەندێکی کۆمەڵایەتی و هەموو ناوچەی هەڵەبجە و هەورامانات و ئەو شوێنانەی کە ئەو چەکەی بەرکەوت بێگومان پێشتر مەڵبەندی ڕۆشنبیری و فکری و کۆمەڵایەتی و ئەوانە بوون. بۆیە ناحەزان هەر لە با بڵێین نیزامی پێشوو، سەردەمی نیزامی بەعس و دواتریش نایارەکانی و بەداخەوە بەداخەوە ئەوەش دەڵێم لە هەندێک لە دۆستەکانیشی کەوتنە ئەجندایەکی ئەوەی کە ئەم شارە بەو شێوەیە ئەو زوڵمەست ئەو زوڵم و ستەمە گەورەی لێ بکرێ و تا ئێستەیشی لەگەڵ بێ ئەو شارە برینەکەی هێشتا ساڕێژ نەبووە و بگرە ئێستا حاڵی ئەو خەڵکە و ئەو دەڤەرە لە حاڵێکی زۆر دواکەوتوایە لە ڕووی ئیقتسادیەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی نەفسیەوە، لە ڕووی خزمەتگوزاریەوە، ئەو کاتە کە ئەو کاتەی خۆمان بە چاوی خۆمان بینیمان شەڕی عێراق ئێران لە ساڵی 1970 گەیشتە قیممە و گەیشتە ئەوەی کە ئیتر ئەبێ حەسمی ئەم شەڕە بکرێ کە بە پیلانێکی نێودەوڵەتی و بە پیلانێکی ئەقلیمی و بە پیلانێکی ناوەکی و دەرەکی هەردوو حکوومەتی هەم عێراقی و هەم ئێرانی گەیشتنە ئەوەی کە وەکو بڵین ضربە قازیەی خۆیان بوەشێنن بۆ ئەوەی بزانین کێ لە ساحەکە ئەیباتەوە بەڵام بەداخەوە ئەو ضربە قازیە لە هەڵەبجە درا لە خەڵکانێک درا کە بەبێ دیفاع لە ژن و ماڵ و مناڵێک درا کە ئێستش ئەو دیمەنانەم لەبەر چاوە کە دایکەکان باوکەکان مناڵەکانی خۆیان بەجێ هێشت لە تایب لە حیف و لە تایبەت و لە ترس و بیمدا مناڵەکانی خۆیانیان بەجێ هێشت ماڵ و مناڵی خۆیان منان بەجێ هێشت سەروەت و سامانی خۆیانیان بەجێ هێشت و ئەو ڕۆژەم لەبیر دێتەوە کە بۆ ڕۆژی دووهەم کە جەیشی ئێرانی و پاسدار و بەداخەوە هەندێک لە پێشمەرگە و هەندێک لە جەیشی کوردی خۆشمان هاتنە ناو شارەکە بۆ ئێوارەی شانزەی سێ بۆ یەکەم جارێکە هاتینە دەرەوە لە ژێرزەمینەکان و ئەوانە بۆ هەستمان بە بۆنێک دەکرد کە هاواریان لێ بەرز بووە وتیان ئەوە کیمیاویە و ئێمەش کە لەو کاتەدا لەناو ئەو ئاپۆرای جەماوەرەدا لە بیرم دێت کە ئافرەتان باوک و دایکەکان مناڵەکانی خۆیانیان بەجێ ئەهێشت و ئەو ئایەتەم ئەکەوتەوە بیر کە وەکو قیامەت يوم يفر المرء من أخيه وصاحبته وبنيه ئەو ڕۆژەی کە بەڕاستی ڕۆژێکی حەشر بوو ڕۆژێک بوو کە هیچ دایکێک نەیە پەردەژا لەسەر کۆرپەکەی خۆی نەفسی نەفسی بوو هەر ئەوە بوو هەر کەسە بتوانێ ڕابکا و ئەو مەناخ و ئەو بێ ئەو ئەو شوێنە بەجێ بێڵێ کە کرابوویە جەهەنەمێک بۆ خەڵکانێکی مەزڵوم و زوڵم لێکراو کراو بووە جەهەنەمێک بۆ ناڵانی شیرەخۆرە بۆ پیری پشتچەماوە و پشتکۆم بۆ خەڵکانێکی بێدیفاع بۆ خەڵکانێکی بێ ئەوەی کە هیچ گوناهێکی هەبێ لەوێوە ئەمان وت بێ ئەی زەمبین قوتیلەت ئەوە بوو کە 5هزار خەڵکی بێتاوان و بە دەیان هەزار خەڵک بریندار بوو و 5هزار خەڵکی بێتاوان شەهید بوو تەنها لەبەر حەسمکردنی سیاستێکی بەداخەوە نێودەوڵەتی کە دواجار هەڵەبجە و هەڵەبجەیەکان ئەو باجە گەورەیان دا و زەربە قازی ناو ملاکەمەی دوو دەوڵەتی گەورە و کۆمەڵێک لە تەماشەکاران هەڵەبجە بوویە قوربانی و زەربە قازی ئەخیری بەرکەوت و لە جەنگەکەدا ئەو دۆڕاوی یەکەم بوو خەڵکی هەژار و بێدیفاع و مەزڵومی خەڵکی ئەوان بوونە تەقبوونە قوربانی و و تا ئێستەش ئەو ئاسەوارە لە جەستەی هەندێکمان ماوە وەکو لە دڵی هەمووماندا ماوە لە دڵی هەموو کوردێکی بەشەرەف و بەڕێزدا ئەو ئازار و ئەشکەنجەیە ماوە، بەڵام تا ئێستەیشی پێوە بێ ئاسەواری بە ناوچەوانی زۆرێکمان و بە جەستەی زۆرێک لە بریندارانی هەڵەبجەوە ماوە و لە ناو دڵ و دەروونی هەموو هەڵەبجەیەکان و هەموو کوردێکی بە شەرەف و کوردێکی موسڵمان و ئینسانێکی ئینساندۆست و موسڵماندۆست ئەبێ بەڕاستی کارەساتی هەڵەبجە و زوڵمی هەڵەبجە کە لەو خەڵکە بێ دیفاعە کرا ئەبێ هەمیشە لەبەرچاومان بێ و ئەو زامە و ئەو ئێش و ئازارە بەڕاستی نازانم چۆن عیلاج دەکرێ و چۆن تەداوی دەکرێ بەداخەوە تا ئێستەش نە لە ئاستی نێودەوڵەتی نە لە ئاستی عێراق و لەوە لە ئاستی بەداخەوە ئەوەش ئەڵێم ناوخۆی هەرێمی کوردستانیش نە حکوومەتی هەرێم و نە حکوومەتی عێراق و نە ڕێکخراوە نێودەوڵەتیەکان و نە ئومەمی موتەحیدە و نە مەجلیسی ئەمن و چوزانم نا ئەو هەموو مونەزەماتانەی کە بە ناوی مافی مرۆڤ و بە ناوی یەکسانی و عەدالەت لە جیهاندا هەیە هەتا ئێستا هیچ کامیان بە ناخۆی کوردستان و حکوومەتی هەرێمیشەوە بە داخەوە ئەوکەوە ئەڵێم نەیانتوانیوە لە ئاستی ئەو زوڵمە گەورەدا بن و نەیانتوانیوە بەلای کەم بەلای کەم کە هەندێک لە معاناتی خەڵکی هەڵەبجە کەم بکەن، بەڵکو بە پێچەوانەوە معاناتی هەڵەبجە و خەڵکی هەڵەبجە و هەورامان و ئەو دەڤەرە. ڕۆژ بە ڕۆژ زیاد دەبێ، ڕۆژ بە ڕۆژ ململانێ سیاسییەکان، ململانە حیزبییەکان، عەلاقاتە نێودەوڵەتییەکان ڕۆژ بە ڕۆژ ئەو شارە بچووک دەکەنەوە و پشتگوێیان خستووە و زوڵمی لێ دەکرێت. مەعلوومی جەنابتانە کە جیهان ئەمڕۆ لە دەوری مەسالیح و لە دەوری قانجاز و لە دەوری دەستکەوتنی لایەنی مادی و مەسالیحی مادی و سیاسی خۆیاندان. وەکو عەرزم کردن هەڵەبجە بوویە قوربانی سیاسەتێکی نێودەوڵەتی. هەر ئەو سیاسەتی نێودەوڵەتیە و هەر ئەو سیاسەتە ئەقلیمیە و هەر ئەو سیاسەتە ناوخۆیە کەس لایەک لە هەڵەبجە نەکاتەوە و خەڵکی هەڵەبجە و خەڵکی مەزڵومی هەڵەبجە و زوڵم لێکراوی هەڵەبجە هەتا ئێستش ئەگەر بڵێم باجی سیاسەتی نێودەوڵەتی و ئەقلیمی ئەدەن لەلایەک، لەلایەکی تریشەوە بەڕاستی باجی ئەو ئازایەتی و خۆگری و ڕاگری و تەسلیم نەبوونە بە ئیرادەی خراپی دەوروبەر یا بە ئیرادەی ئەو ئیرادە نەخوازراوەی کە لە کوردستانا هەیە، هەڵەبجە تا ئێستەش خەڵکێکی نیشتمانپەروەر، خەڵکێکی دینپەروەر، خەڵکێکی موسڵمان و ئەسیلی تێدایە و تا ئێستەش خەڵکانێکن کە سپاس بۆ خوای گەورە مەڵبەندێکی دینداری و ڕەوشت بەرزی و هورە بەرزی و تەسلیم نەبوون و خەڵکێکی نیشتیمان پەروەری دڵسۆز و ئینتیما بۆ وڵات و ئینتیما بۆ نیشتیمان و ئینتیما بۆ دین و ئینتیما بۆ قیەم و بەها گەورەکانی میللەتی کورد مەعلومی جەنابیشتانە هەر کەس و هەر گروپ و هەر شوێن و هەر کۆمەڵێک ئەم مەعانیە گەورانەی تیا بێت ئەمڕۆ معاملەی جوانی لەگەڵ ناکرێت بەڵکو تەهمیش دەکرێ بەڵکو پشتگوێ دەخرێ بەڵکو محاولەی ئەوە ئەکرێ ئینتیمای دینی و نەتەوەیی و کۆمەڵایەتی خۆی لەدەست بدا. بەداخەوە کە ئێستە ئەمڕۆ لە کوردستاندا ئەگەر بڵێم تەوژمێک هەیە، حەرەکەتێک هەیە یا ویستێک هەیە، ویستێک هەیە کە ئەم کوردە هەم لە ڕووی نەتەوەیی خۆیەوە بڕوخێنێ، هەم لە ڕووی دینداری و ئەسالەتی خۆیەوە لە دینی خۆی و لە بەها کۆمەڵایەتە گەورەکان دووری بخاتەوە. پێم وایە هەر ئەو دەستەیە یا هەر ئەو تەوەجوهەیە کە نایەوێ خزمەت بە هەڵەبجە بکا، نایەوێ خزمەت بە هەڵەبجەیەکان بکا، نایەوێ خزمەت بە پرۆژەی ئاوەدانکردنەوە و یا پرۆسەی ئاوەدانکردنەوەی هەڵەبجە و دەوروبەری و ساڕێژکردنی ئەو برینانە بکات. لە ڕاستیدا ئەمە ئەم مەوقیفی دروستی ئەم کۆمەڵکوژیە نەک هەر شتێکی با بڵێن دینی بێت لە پێشەوە ئەمە مەوزوعێکی ئینسانیە هەر ئینسانێکی خاوەن زەمیر و خاوەن ویژدان یەک تۆز ویژدانی هەبێ، یەک تۆز غیرەتی ئینسانیەت و مرۆڤ دۆستی هەبێ، ئەبێ لە بەرامبەر ئەم ڕووداوە گەورەدا چۆک دابدا و بە تایبەت ئەوانەی کە خاوەن نفوز و خاوەن دەسەڵاتن ئەمڕۆ وەکو ڕێکخراوەکانی مافی مرۆڤ، وەکو مەجلیسی ئەمن ئومەمی موتەحیدە، وەکو یوئێن و ئەوانەی کە ئەمڕۆ کار بەدەستن و شت بەدەستن هەروەکو چاویان لێ نوقان بەڵام بەداخەوە ئێستش هەر چاویان لێ نوقاندووە و بە جۆرێک لە جۆرەکان دەیانەوێ دیزە بە دەرخۆنەی بکەن و وەکو بڵێن ونی بکەن لە مێژووی مرۆڤایەتە کە ئەمە تا ڕۆژی قیامەت خاڵێکی ڕەشە بە ناوچەوانی مرۆڤایەتیەوە، ئەو مرۆڤانەی کە نەیانتوانی، ناتوانن ویژدانیان تۆزێ ڕێگەیان پێ بدا کە بە تەواوی بێنە سەر خەت و بە تەواوی ئیدانەی ئەو مەوزوعە بکەن و ئەو مەوزوعە بکەنە مەوزوعێکی نێودەوڵەتی. لەلایەکی ترەوە بەداخەوە خۆمان، کوردستانی خۆمان و وڵاتی خۆمان و عێراق تا ئێستا نەیتوانیوە ئەجێندایەک و لۆبییەکی باش بۆ ئەم قەزیەیە بکا و ئوممەتی ئیسلامیش لە ڕاستیدا ئەگەر. لە زەمەنی بەعس و لەو کاتەی کە ڕووداوی کیمیاوی هەڵەبجە و ئەو کاتە 88 ئەگەر مبڕێک بوو بێت بەوەی کە تاکە ئەو کاتە حکوومەتی عێراقی سانسۆرێکی گەورەی ئیعلامی خستبووە سەر ئەو بابەتە و لەو کاتەدا بە شێوەیەکی ڕوون پیشان بە ئومەتی ئیسلامی نەدراوە، بەڵام لە ئێستادا بێگومان ئێستا وەکو مەعلومی جەنابتانە هیچ شتە شاراوەکان نەماون، هەموو ئەو ڕووداوانە بەرجەستەن و لە بەردەستدان، ڕۆژانە خۆمان بە چاوی خۆمان ئەیبینین، ئومەتی ئیسلامی ڕۆژانە ئەیبینێ ئەو هەموو ناعەدالەتی و ئەو هەموو زوڵم و ئەو هەموو جینۆساید و ئەو هەموو کیمیایی و ئەو هەموو ئەنفالە کە بەسەر میللەتی کوردا هاتووە، جێگەی خۆیەتی موسڵمانان و جێگەی خۆیەتی وڵاتانی ئیسلامی پێش هەموویان بێنە سەر خەت و بە شێوەیەکی جوان و بە شێوەیەکی قابیل بەو زوڵمە گەورە ئەوان بێنە گۆ و دیفاع لە مەزڵومین بکەن کە ئەوە ئەرکی ئەوەڵ و ئەخیری موسڵمانانە. هەرچەند وەختی خۆی لە ساڵەکانی 88 هەندێ ڕموزی ئیسلامی مەواقفیان هەبوو و شتیان هەبوو بە تایبەتی بەڕێز دکتۆر یوسف القەرضاوی کە نامەیەکی نووسی و ڕسالەیەکی بڵاو کردەوە الاکراد ایتام الامە کوردەکان بێ ناز و بێ باوکی ئومەتی ئیسلامین و کەسێک نییە بۆیان بپرسێتەوە و لە ڕێگەی بەڕێز دکتۆر عەلی قەرەداغیەوە تا ڕادەیەکی ناڵێم زۆر بەڵام تا ڕادەیەکی زۆر لە ئاستی گەلەکان نەک لە ئاستی حکوومەت، لە ئاستی گەلەکانە خزمەتێ بە کوردستان و بە هەڵەبجە کرا لە ڕێگەی ئەو مونەزەمە خێرخوازانەوە و لە ڕێگەی کەسایەتیەکانەوە نە لە ڕێگەی حکوومەتەکانەوە. بەڵام ئێستا وەختی ئەوە هاتووە بەڕاستی ئەگەر مرۆڤایەتی بە گشتی، ئەوروپا بە هەموو بەشەکانیەوە، ئومەتی ئیسلامی، ئێمە خۆمان، کوردستان، ئەگەر قەرارە ساڵی 2021 ساڵی ئاشتی بێ و پاپا دێتە کوردستان و سەردانی کوردستان دەکا و بە حسابی خۆی پەیامی ئاشتی ئەهێنێ بۆ کوردستان، ئەبوایە پێش هەموو شتێک پاپا بۆ هەڵەبجە بڕۆیشتایە نە بۆ شوێنی تر، لەبەرئەوەی ئەگەر قەرار بێ ئاشتیەک بەرقەرار بێ و ئاشتیەک بێنێ و دیفاع لە مەزڵوم بکرێ ئەوە هەڵەبجەیە و ئەوە ئەنفالە و ئەوە گەرمیانە و ئەوە بادینانە و ئەوە بەرزانیەکانن کە ئەنفال کراون و ئەوە هەڵەبجەیەکانن کیمیاباران کراون و ئەوە گەرمیانیەکانن ئەنفال کراون و 182 هەزار خەڵکی بێتاوان کراون بە ژێر خۆڵەوە. ئەبوایە پاپا بۆ هەڵەبجە بهاتایە، بۆ سێوسانان بهاتایە، بۆ بەرزان و بۆ گەرمیان بڕۆشتایە کە لەوێوە پەیامی ئاشتی بهێنایە و بیدایە بە گوێی مرۆڤایەتیە. بەڵام ئێستش وەختی ئەوە هاتووە کە بەڕاستی ئەو کەسانی کە ئەگەر ئەیانەوێ ئاوی ڕووی خۆیان بهێننەوە هەم لە غەرب و هەم لە وڵاتانی ئەقلیمی و هەم لە وڵاتانی دەوروبەر و وڵاتانی ئیسلامی ئەبێ بە جددی بێنە سەرخەت، بە جددی بێنە سەر ئەوەی کە نە تەنها هەڵەبجە برای بەڕێزم، کوردستانی ئێمە ئەمڕۆ بە قەیرانێکی ئێجگار ئاڵۆزدا تێدەپەڕێ، بە قەیرانێکی ناتەندروستدا تێدەپەڕێ، قەیرانی نەبوونی مووچە و نەبوونی دادپەروەری و نەبوونی عەدالەت و نەبوونی موئەسەسات و ئەو هەموو زوڵم و ستەمەی لێ ئەکرێ لە هەم لە خۆمان لە ناو خۆماندا خۆمان لە میللەتی خۆمان یەکەین هەم لە نزیکترین شوێنەوە کە وڵاتی عێراقە کە ئەو مافە دەستوریانەی کورد هەیەتی نایدا و عیلاجی ناکا و هەم حکوومەتەکانی دەوروبەرمان کە بەڕاستی ئەوانیش لەوەدا ئەبێ جارێکی تر ئیعادە نەزەری خۆیان بکەن ئەگەر ئەیانەوێ وەک دراوسێیەکی موسڵمانانە لەگەڵ ئێمە بژین. وەک ئەگەر ئێمە بە بەشێک لە ئومەتی ئیسلامی دەزانن، ئەگەر ئێمە بەشێک لە ئەو تاریخە گەورە و جوانە ئەزانن کە کورد پێشکەشی بە ئومەتی ئیسلامی کردووە، جێگەی خۆیەتی کە ئەوانیش هەڵوێستەیەکیان ببێ، هەڵوێستەیەکی با بڵێن دوور لە سیاسیانە، بەڵکو هەڵوێستێکی مرۆڤانە، هەڵوێستێکی ئینسانیانە، هەڵوێستێکی دینیانە و دیندارانە، کە پەیامی دینداری بریتییە لە دیفاع لە مەزڵوم و گەڕانەوەی حەقی مەزڵوم و سەرخستنی سەرخستن و نوسرەتی مەزڵوم و دەرکردنی زاڵم. لە کۆتاییدا من دووبارە سپاسی جەنابتان و سپاسی دەزگا ڕاگەیاندنەکەتان دەکەم، خوای گەورە یارمەتیتان بدا سەرکەوتوو بن و دووبارە لێرەوە پرسە و سەرەخۆشی خۆم ئاڕاستەی ئوممەتی ئیسلامی بە گشتی دەکەم بە بۆنەی ساڵوەگەڕی شانزەی سێی هەڵەبجە و دەوروبەری و دوعا و نزا و پاڕانەوەم لە قاپی خوای گەورەدا ئەوەیە کە خوای گەورە لە قوربانیانی هەڵەبجە و لە قوربانیانی کوردستان و ئەو کەسانەی کە بە مەزڵومی لەو کاتەوە ڕۆشتن و تا ئێستەش ئەوانەی کە بە مەزڵومی شەهید دەکرێن خوای گەورە جەزای بەخێریان بداتەوە و بەهەشت و فیردەوس بکاتە جێگەیان و داواکارم لە حکوومەتی هەرێم بە دەرەجەی یەکەم و لە حکوومەتی عێراقی بە دەرەجەی دووهەم و لە دراوسێکانمان لە ئێران و لە تورکیا و لە وڵاتانی دراوسێ بە ڕاستی لە ئاستی بەرپرسیارەتیدان هەموویان هەم حکوومەتی هەرێمی کوردستان و هەم عێراق و هەم هەردوو وڵاتی دراوسێمان ئێران و تورکیا لە بەر دەم بەرپرسیارێتیەکی گەورەن ئەگەر وەکو دراوسێ یان وەکو موسڵمان یا وەکو هاوڵاتی یا وەکو کەسێکی مەزڵوم و زوڵم لێکراو ئەگەر مەوقفێکی موشەڕیفانە و ڕووسوورکەرانەیان نەبێ بەرامبەر بە هەڵەبجە و دەوروبەری و هەورامانات و ئەو زوڵمە گەورەیەی کە لە کراوە تاریخ ڕەحم بە کەس ناکا مێژوو هەموو چاک و خراپەکان تۆمارەکا، هەموو زاڵم و مەزڵومەکانیش تۆمارەکا، بۆ ئەوەی کە تەئریخی خۆیان لە ڕیزی زاڵمانا نەبن، جێگەی خۆیەتی بە خۆیاندا بچنەوە و مەوقیفێکی جدی و دەرمانێکی جدی بۆ دەردی هەڵەبجە و دەوروبەری و هەورامانات و و دەرمانێکی جدی بۆ نەتەوەی ئەم نەتەوە خێر لە خۆنە دیوە کە وەکو میلەتی کورد دەرمانێکی باش علاجێکی باش بدەن و بەلای کەم بتوانن خۆیان لە ڕیزی زاڵمان لادەن بۆ ئەوەی تاریخ نەیان خاتە ڕیزی زاڵمان و ستەمکارانەوە. دووبارە دەستی ئێوە خۆش بێ و سپاستان دەکەم.